حزبەکان هەموو وەکو یەکن. ئەمە وشەی خەڵکی ئاسایی شەقامە بەرامبەر سەرجەم حزبە کوردستانەکان بەکاری دێنن و حزبەکانی دەسەڵات زیاتر ڕەواجی پێدەدەن بۆی گەندەڵی و ناشەفافەتی 29 ساڵی دەسەڵاتی خۆیان لە بیری هاوڵاتیان بەرنەوە. بەرپرسێکی کۆمەڵ ئیسلامی پێی وایە بێویژدانی هەموو حزبەکان وەکو یەک تەماشا بکرێن، چونکە دەسەڵاتی سیاسی و سەربازی و ئابووری لای حزبەکانی دەسەڵات بووە، نەک حزبەکانی دەرەوەی پارتی و یەکێتی. ئەو سەرەتا ئەو قسەیە بۆ خۆی بێئینسافێکی تایە و لە هەمان کاتیشدا حزبە دەسەڵاتدارەکان ئەو قسەیە ئەو ڕوژێنن بۆ ئەوەی لەمەدا دوو هەدەفە پێکەن. یەکەم گەندەڵی ڕاستەقینە کە ئەو حزبانن کە دەسەڵاتیان هەیە ئەوانە بزرە بن کە ئەڵێن ناو حزبەکان هەموو حزبەکان وەکو یەکوان، دوو کە ئەڵێن حزبەکان وەگەن ئەبێ خاڵ ئاسی جەما وشیاری خەڵکی ئێمە زۆر لەوە گەورەتری بکە بکە و نەجێر کاریگەری ئەم قسەیەوە. لەبەرەوەی حزبێک کە توانا و دەسەڵاتی نەبێ ممارەسەی سیاسەتی خۆی بکات لە دەسەڵاتە چۆن ئەبێ تاوانبار و خەتابار بێ؟ بۆ نمونە ئێمە و کۆمەڵی ئیسلامی تا ئیستا لە ناو شاری کەرکووکا پۆستێکمان نییە تا بۆ خەڵکی بسەڵمێنین ئەگەر ڕاست بین، ڕازگۆ بین لە خەڵکە، خزمەت بکەین یاخود گەندەڵ بین. دوای 29 ساڵ دەسەڵاتی هەرێمی کوردستان و 14 ساڵ دەسەڵاتی کەرکووک و ناوچە جێناکۆکەکانی دیکە، پارتی و یەکێتی سەرجەم جومگەکانی دەسەڵاتیان بۆ خۆیان و کەسە نزیکەکانیان قۆرخ کردبوو، تەنانەت بەڕێوبەرێکی گشتیشیان بە حزبەکانی دیکەی دەرەوەی خۆیان لە کەرکووک ڕەوانە بینی. هیچ کاتی هەموو حزبەکان لە کەرکووکا وەکو یەک نەبوونە. حزب هەبووە لە کەرکووکا خاوەن دەسەڵاتی سەربازی بووە، هاتووە نەوتی کەرکووکی دزیوە. حزب هەبووە لە کەرکووکا خاوەن دەسەڵاتی سەربازی بووە، لەگە وڵاتانی ئیقلیمی دەسی تێکەڵ کردووە. حزب هەبووە بەو هێزە سەربازیە کە هەیەتی شەڕی ناوخۆ و شەری براکوژی کردووە. بۆیە هیچ کاتی هەموو حزبەکان وەکو یەک نین. هەموو حزبێک بە ئاستی بەرپرسیارەتی بەرپرسە بەداخەوە ئەوەی ئەو قسانە کە ئەبێ زیاتر وردبین بێ لەوەی کەوا بزانێ ئەم حیزبانە چۆن وەگێکن. هیچ کاتی حیزبەکان وەگێک نین لە ڕووی دەسەڵات، لە ڕووی توانە، لە ڕووی هەموو بوارێکی کای سیاسیەوە. لەبەر ئەوە ئێستا دوو حیزبی دەسەڵاتداریەکێتی و پارتی بە دیرەژایی 29 ساڵە حکومڕانی هەرێمی کوردستانەکەن. دەسەڵاتیان لابووە، هێزی سەربازی و هێزی ئەمنیان لابووە، پارەیان لەبەردەست بووە، پرۆتۆکۆلات لای ئەوان بووە، کۆمەڵێک ڕێککەوتنی استراتیژی ناوخۆی و ئەقلیمی لای ئەوان بووە. ئەمە لای حزبەکانی کە نەبووە. بێویژدانی بێئینسافیە کەسێک بێت بڵێ هەموو حزبەکان وەگێکن. بەهۆی شکستی سیاسەتی ئابووری سەربەخۆ لە هەرێمی کوردستان و پاشەکشێ و شکستی سەربازی لە کەرکووک و ناوچە جێناکۆکەکانی دیکە، یەکێتی و پارتی لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان و بەشێک لە ئەندامەکانیان دەیانەوێت شکستی خۆیان و حزبەکانیان لەگەڵ حزبەکانی دەرەوەی دەسەڵات هاوبەش بکەن و هاوڵاتیانی سڤیلوا تێبگەێنن. حزبەکان وەکو یەک بەرپرسیارن لەو دۆخە نەخوازراوەی کوردستانی پیا تێدەپەڕێت. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.